لێبورین د جڤاکێ مە دە هەیە یان نە؟ بەلێ هەی، بەس حەسەب هندەک تشتی تێتە گۆڕین، یانی لێبردن سەر هەڵەکەت ڕاوستیتن کو سەحکێ چەوەل ئێکی بۆری. ئەگەر هاتوو کەسێک، کەسێکێ نێزیکێتە، بێژین هەڤاڵەکاتە، خەلەتیە کر بەرامبەریتە، دێ لێ بوری یان نە؟ ئاه ئەکید، هەگە هەڤاڵام گەلەکا نزیک بیت تشتەکە یانی حەوجەی وەی تشتی نەبیتن کو مرۆڤ گەلەک دجێک عێدز بیتن، ئەکید دجێ بۆرۆ. بۆ نمونە بێژین خیانەت، خیانەت شتێکێ گەلەکێ مەزنە ونیە؟ ئەگەر هاتوو خیانەکتە کرد هەروەها هەر ترچەک دێ لێ بوری یان نە؟ نا نا، هەموو تشتەک بەس خیانەت نا، نزا ناچێ بیت، نزا ناخوشە. ئێکی جارەکێ یانی تۆ ئێشاندی دە یانی دو جارەکە و دوێ و سێ و چاریش زوەلتەکەتەوە. کەسەکێ دلێتە هێلایە ئەنکو بێژین خیانەت کریە کو تە لێ نەبوریە؟ من ناوەڵا نا جار. تا دلێ کەسەکێ نەهێلایە؟ نزا وەڵا، بەس نا، هەندی ئەز شیای مەز گەل هەڤالێت خۆ گەلەک باش بووین، ئەم پێی و هەمی پێک وەت باشین و وسا. بۆچی د جڤاکێ مەدا دەما کەسەک خەلەتیەک دکەتن داخازا لێبورینێ ژی دکەتن، بەس د جڤاکی دا چاڤەکی کێم تەماشای وی دکەن بوو؟ نا، ناچێ چاڤەکی کێم، گەلەک جارە مرۆڤی نەش دەستێوی دایە خەلەتێکی دکەت قەمی قەسدەوی ئەف تشتە نەبیتن و پاشی مرۆڤ لێ بوریتن. هەندێکیشی هەیە نا، یعنی قەسدی دەوات کەتن تەبعی دەستکەتن، نا بۆ هیچ شتێ نا. تو ئەگەر تو دلێ کەسێکی پێلێ تو د هەمان دەم دا یان ژی بژین هەمان ڕۆژ دە تو داخازا لێبورینێ دکەی یان ژی؟ ئەکید، ئەگە من دلێکی هێلا بێت ئەس زانم ئەجا غەڵەتم، ئەکید دەچم داوای لێبوردنێکم و دلێکی گەلەک مەزنیش نا نا. دیتنا تا لێبورین د جڤاکی مەدا هەیە یان نا؟ سەرەتا هیچ مرۆڤێک بێ هەڵە نییە، هەموو مرۆڤەکان لە ژیان ڕۆژانیاندا هەڵە بەرامبەر بە یەکتری دەکەن، بەڵام گرنگترین شت ئەوەیە لە ژیانی ڕۆژانەت کە لێبوردە بی، چونکە هەم خودا فەرمانی کردە کە لێبوردە بین و هەروەها ڕەوشتێکی زۆر جوانە کە لێبوردە بی، بەڵام ئەوەش بە جۆری ئەوە دەگۆڕێت کە ئەو شتانەی بەرامبەر دەکرێت ئایا تا چەند گەورەیە، ئایا تا چەند تەئسیرت لێ دەکات، بەڵام لە هەمان کاتدا لێبوردەیی باشترین شتە، هەم ئەو نەفەر لەوانەیە بە خۆیدا بچیتەوە، زۆر زۆر باشە کە لێبوردە بی. بەلێ، یەعنی تو ڕێکە کە ڕێکا ئێکێ دانی کو مروف لێبورین بیتن ژیانا خودا لێبوردە بیتن. بەڵێ بێگومان دەبی لێبوردە بی و بەتایبەت ئەوش بۆ دەگۆڕێ کە تا چەند ئەو نەفەر لێت نزیکە، بەڵام پێویستە لە نەفەرە دوورەکانیش هەم لێبوردە بی، لێبوردەی بڵاو بکەیەوە، یانی وای لێ بکەی کە هەڵەکان بە سووچی وەربگری نەک هەڵەکان گەورە بکەی. ئەگەر هاتوو کەسەک نزیکی تە خەلەتێک کرد بەرامبەری تە لێت بوری؟ بێگومان بەڵێ. خیانەت شتێک گەلەک مەزنە وانیە؟ بێگومان خیانەت شتێکی زۆر زۆر گەورەیە کە زۆربەی کەسیش لە کۆمەڵگای کوردی بە تایبەتی کە کۆمەڵگای کە ڕاستە بەخۆشم کوردم، بەڵام کۆمەڵگایکە خیانەت و خراپەی زۆر تێدایە. ئەگەر هاتوو کەسێک خەلەتیەکە مەزن بەرامبەری تە کرد، بوون منە بێژین درەوەکی مەزن یان ژی خیانەتە کلتە کرد، دێ لێبوری یان نە؟ لێی دەبورم، بەڵام لە دڵی خۆم ئەو شتە هەر دەمینێتەوە، بەڵام هیچ ئامادە نیمە خراپەی بەرامبەر بکەم و لێی دەبورم، بەڵام لە دڵەوە نەخێر، ئەو شتە هەر دەمینێتەوە لە ناو دڵم. هیچ کەسێک دلێتە هێلایە؟ بێگومان بەڵێ. تا لێبوریە؟ ئەمن بەڵێ. دە هەمان ڕۆژ دا یان ژی چەند ڕۆژێک پێچوویە؟ نا بێگومان ئەوە کاتی دەوێت، چونکە شتەکان گەورەیە لەسەر دڵت دەمینێتەوە، پێویستە فەترەک هەبی هەم ئەو نەفەرە بێ داوای لێبوردن لە تو بکات، هەم ئەتوو هەندەک بێوە سەر خۆت، چونکە کەس شتەکە موباشەرەتەن زۆر زۆر تەئسیرت لێ دەکا، پێویستت بە فەترەکە هادیئ بیەوە، خۆت کۆ بکەیەوە، فکر بکەیەوە ئەویش وەچی تو ئینسانە تەواو بێ قەناعەت، وە هەروا گرنگترین شت ئەوێ کاتەک نەفەرەک غەڵەتەکت بەرامبەر دەکا ئەتوو بڵێی نا لێت نابورم لەو کاتەی توڕەی، بەس دوای فکر دەکەیەوە ئایا ئەگەر ئەو نەفەرە بمری ئەمن تەواو مەجالی ئەو شتەی نابی گەردەنی خۆمی پێ ئازاد بکەم کە من لەوی خۆش نەبوویمە، یان ئەو نەفەرە لێم توڕەیە و هەردووکمان لێکتر توڕەینە ئەو مرد تەواو ئیدی ئەو نەفەرەی نابینمەوە. ئەگەر فکر لەو شتەی بکەیەوە ئەوە دەتوانی لەو نەفەرەی ببوری، دەچیەوە لای قسەی دەکەیەوە، بەڵام لەوانەیە دڵت هەر شتێکی تێدا بمینێ. باشە تا هیچ وەختێک تە دلێ کەسێک نەهێلایە؟ بێگومان، بەڵام داوای لێبوردنم کردیە. دە هەمان ڕۆژە تە داوای لێبوردن کریە یان ژی چەند ڕۆژێک پێچووە؟ زۆربەی کات لە هەمان ڕۆژ. بەڵێ، چونکە بەخۆم دەزانم دڵشکان ناخۆشە، شتێکی خراپە و پێویستە ئینسان دان بە هەڵەی خۆیدا بنێ، یعنی ئەوە ڕۆح گەورەیە کە لە زۆر کەسدا هەیە، پێویست ناکە ئەوەندە ڕۆح گەورە بی کە غەڵەتەکت کرد تاو دانی پێدا بنێ، چونکە ئینسان دایمەن وایە لە عەقڵ و هەست و سۆز پێکهاتیە، غەڵەت دەکەی تاو دان بە غەڵەتی خۆت دابنێ عەیب نییە، عەیبە ئەوێ کە تو ڕۆحت گەورە بی دڵی خەڵک بشکێنی و کە ناچی داوای لێبوردن ناکەی و ئەوە زیاتر دڵت شکاند، قەینە بڕۆ داوای لێبوردن بکە با ئەو نەفەر لێت خۆش نەبی، بەڵام ئەتوو ئەرکی خۆت بە جێ گەیاند وەکی مرۆڤەک. بدیتنا تە چەند گرنگە ئینسان د ژیانا خۆدا لێبوردە بیت؟ لێبوردن پێویستە بۆ هەموو ئینسانێک یانی بۆ ئەوەی خۆشەویستی و برایەتی محەبەت لەناو برادەران و لەناو مرۆڤا بەرپا بێ. لێبوردن شتێکی زۆر زۆر باشە. لێبوردن جوانترین شتە ئینسان پێی گەورە ئەبێ. ئێستا هەر کەسێک غەڵەتێکی بەرامبەر بکرێ، بۆ نمونە برادەرێ بەرامبەر برادەرێ، برادەرەکەی تری لێبوردنی هەبێ بەرامبەر ئەو، ئەو زیاتر خۆشەویستی و ڕێز لە نێوانیا زیابێت. بەڵێ. هیچ کەس هیچ کەسەک خەلەتێک بەرامبەری تە کریا و داخازە لێبورینش تە کریا؟ بەڵێ لێبوردن هەبووە بەڵام یانی بەو دەرەجە نا کە غەڵەتێکی گەورە بێ کە پێویستی بەو لێبردنە هەبێ کە زۆر زۆر گەورە بێ. بۆچی د جڤاکێ مە دا دەما کەسەک خەلەتیەک دکەتن و داخازا لێبورینێ دکەتن چاڤەک کێم تەماشەی وی دکەن بۆ؟ وەڵاهی ئەوەش ئەکەوێتە سەر ئەو کەسانە بەس باوەڕ ناکەم یانی ئەگەر لە نێوان چەند برادێکە ئەو شتە هەبێت کە بەکەم سێری ئەو کەسە بکرێ خۆی پێویستە بە لێبردن بەڵام نازانم من ئەو شتەم نەبینیوە تا ئێسا لەوانەشە هەبێت. بەڵێ. تا دلێ کەسەک هێلا یان کو تا کەسەک عێجز کریە و تا داخازا لێبورینێش تا ژوی نەکریە؟ یعنی داوی لێبردنم لێ نەکرد بێت؟ نا نەبووە. دا بەڵێ. گەڵتێکیشی واشم نەکردووە یعنی ئەگەر بەرامبەر بە کەسێک کە یعنی بۆ نموونە ئاخفتنەک یعنی تا دلێ وی هێلا بیت؟ بەڵێ هەبووە بەڵام برادەرەکەشم زۆر بە دڵێکی گەورە وەریگرتووە و لێبوردنەکەی قبوڵ کردووە. بدیتنا تا چەند گرنگە ئینسان د ژیانا خۆدا لێبوردە بیتن؟ خۆی لێبوردە زۆر گرینگە لە ژیانی مرۆڤایەتی خاسەن لە کۆمەڵگەی ئێمەدا بەڵام لە کۆمەڵگەی ئێمەدا هەموو کەسێک لە دنیا غەڵەتەک دەکا بەڵام کۆمەڵگەی ئێمە وەیە هەموو کەس کە غەڵەتەک دەکا حەز دەکا ئەوی بەرامبەرەکەی لێ ببوری بەڵام زۆر کەس ئامادە نییە کە ئەو کەسێک کە بەرامبەری غەڵەتی لەگە کرد لێبوردنی لێ بکا بەل لێبوردن گەورەی ئینسان نیشان دا کە ئەتوو لێبوردە بووی ئەوە گەورەی و ڕێزی خۆت نیشان دەدەی لەبەرئەوەی هەموو کەسە قابلیەتی غەڵەت هیچ کەسێک لە دنیا بێ غەڵەت نەبووە لەوانەیە گچکەترین گەورترین غەڵەتمان کردی بەڵام گرنگترین شتیش ئەوەیە لێبوردە بی لێبوردە لەبەری خوای گەورەش لێبوردەیە لێبوردە شتەکە کە کۆمەڵگە جوان دەکا تەبایی لەناو کۆمەڵگە نابێتە هۆی تێکچوونی خێزان لەوانەیە خێزان لەناو یەکتری هەڵێک بکە بەڵام هەڵەکە بچووک بێ بەڵام بەونەی هەڵە بچووکە گەلی نەبووری لەوان ئیشەکە گەورە بتەوە بەڵام ئەگە هەڵەکە چەند گەورە بی ئەگە لە بینی خۆیان بە شێوەیەکی هادی و بە شێوەیەکی ڕاستگۆیانە شتەکە لە بینی خۆیان حەلکەن کەیسەکە لە بینی خۆیان حەلکەن پێویست بەوە ناکا ئەو کۆمەڵگەیە تێکچێ یان ئەو خێزانە هەڵوەشێتەوە. تۆ ئامادەی ئەگەر کەسەک هات و خەلەتیەک مەزن بەرامبەری تە کرد لێ ببوری؟ بەڵێ ئامادەم بەس ئەویش هەتا ڕادەی کوە مەسەلەن ئەگەر بزانم غەڵەتێکە زۆر گەورە بی زۆر زۆر گەورە بی لێی دەبورم بەس جارەش کە نایەت نامەوێ بیبینمەوە لێی دەبورم دەرێم تەواو من لەگە تو هیچم نما بەس مێوە پێشم ئاین تەواو وەچی نە دۆستایەتی نە دوژمنایەتی بەس لێشی دەبورم. باشە بێژین خەلەتێک مەزن نا بەڵام چەند جارەک خەلەتێک بکەتن بەرامبەریتە چەند جارەک سێ و چوار جار دێ لێ بوری یان نا؟ وەڵای ئەو پرسیارە نازانم هەتا بەسەرم بێ بەسەرم نیە دیار نیە لەوانە ئێستا برێم لێی دەبورم درۆ بکەم لەوانەشە برێم نابورم ئەوش نابی ئەویش دەگرێتەوە سەر کەسەکە چەند خۆشەویستە لەکنت ئەگە کابرایەک بە هەمووی دوو جار دیتبووم غەڵەتم بەرامبەری بکە لەوانەیە لێ نەبوو بەس ئەگە کەسێکی خۆشەویستم بی ئیحتیمالە سەد جاریش غەڵەتم بەرامبەر بکە بەڵام لەبەرەی خۆشم دەوێ ڕێزی دەگرم و نامەوێ لە دەستی دەم ئیحتیمالە لێی ببورم. تۆ کەسەک لێ بوردەی ژیانا خودا؟ بەڵێ کەسێکی لێ بوردم تا ڕادەیەکی پێویست زۆرجار کەسێکی بەرامبەر هەڵاکا بەرامبەرم ئەگەر شایانی ئەو بێ لێی ببورم لێ ئەبورم شایانیش نەبێ زۆرجار هەر لێ بورم چونکە ژیان ئەوە نایەنێکە بۆی نەکەین یانی کە کەسێک داوای لێبوردنی لێ کردی پێویستەکە هەمیشە لێبوردە بین بەرامبەر کەسی بەرامبەرمان. یانی ئەگەر هاتوو کەسەک درۆک مەزن دگەل تە کرد یانژی خیانەت لێ دبوری یان نە؟ بە پێی کەسەکە کەوتوە ئەگەر کەسێک بێ پێشتر ڕاست بووبێ لەگەڵم ڕەنگە لێی ببورم ڕەنگە زۆر جار لە مەسڵەحەتی من قسەکە بکات یان درۆکەی کردبێ یان شتێک ئەوەیان جیاوازە. تە هیچ وەختەک دلێ کەسەک هێلایەو تە داخازا لێبورینێ کردبیتن؟ بەڵێ. دە هەمان ڕۆژدا تە داخازا لێبورینێ کردی یان چەند ڕۆژێک پێ چوێ؟ زۆر جار لە ڕۆژەکە خۆیا بۆ زۆر جار چەند ڕۆژێک دواتر. ئەو چاوە وەل گرتیە یانی لە تە بوریە دە هەمان ڕۆژدا لە تە بوریە یان ژی چەند ڕۆژێک پێ چوێ؟ کە پێم وتوە لێم نە یانی لێی نەبوریم لەو کاتەیا بەڵام دواتر خۆی پێی وتومەتەوە داوای لێبوردنەکە من لەو ڕۆژە زۆر بێزار بووم لە تۆ. بەلێ. زۆر پێ تێک نەچووی دەما تە داخازا لێبوورینێ کرد و هەر قبوڵ نەکرد دە هەمان ڕۆژدا؟ ڕاستەکەی زۆر پێی تێکچووم چونکە لەم ڕۆژە یانی هاو لەم چەند ڕۆژە هاوڕێکی نزیکم هەبوو بوو بە شەڕمان زۆر داوای لێبوردنم لێ کرد قبوڵ کەم قبوڵی کرد یانی بەڵام تر سوپاس بۆ خوا تر قبوڵی کرد. دەما دەستپێکێ تو لە تە نەبووری تە هەست بە چ کرد؟ ناخۆشێکی زۆر بێتاقەتکی زۆر ناخۆشێکی زۆر گریانی تیا بوو شتێکی زۆر ناخۆش بوو هەستێکی زۆر ناخۆش بوو. بەلێ تە نەگوت تەواو چتر یانی دلێ وێ ناهێلم؟ تەقریبەن وام بیر ئەکردەوە بەڵام سوپاس بۆ خوا وا نەبوو. تۆ کەسەک لێبوردەی دژیانا خودا؟ تا ڕادەیەک بەڵێ. لێبوردەیی شتێکی زۆر جوانە گەر لە هەیەک لە هەرێکی لە تاکەکانی ئێمەدا هەبێ بەڵام لێبوردەییش تا ڕادەیەک سنووری هەیە تۆ ئەگە بێت و جارێک غڵەتیان بەرامبەر کردی تۆ لێبوردە بووی هەمان دووبارە غڵەتیان بەرامبەر کردەوە ئەو پێم وایە لێبوردەیی شتێکی دەبێتە سەرزارەکی و ڕۆتینی یعنی شتەکە لە ناخی دڵەوە نابێ ئێستا بێت و من کە بە یەکێکم گوت داوای لێبوردن دەکەم ئەو کاتە هەست بە هەڵەی خۆم کەم لە ناخی خۆمدا واتا من هەڵەم بەرامبەر تۆ بەڵام تۆ ئەو شتە بیکەیە عادەت لێبوو ینی هەرچ غەڵەتێکت کرد و دوای داوای لێبوردنەکەی ئەو کاتە پێم وابێ شتێکی دروست نییە. ئەگەر هاتوو کەسەک دوو سێ جار و چار جار خەلەتێک کرد بەرامبەریتە لێ دبوری یان نە؟ نەخێر بەڕای من ئەو شتە دروست نییە ینی مرۆڤ یەک جار یعنی تا ڕادەیەک دوو جاریش ینی شتەکە زانی چۆنە تۆ ئەگەر بێت و غەڵەتی بەرامبەر بکەی تۆ سەرەتا فکر لەو شتە ئەکەیتەوە دوای کە غەڵەتی ئەو جارە دەڵی داوای لێبوردنم هەیە بەڵام من دەڵێم تۆ کە جارێ غەڵەتی کرد دووبارە هەمان شت بکەیەوە بۆن بە کەسی بەرامبەر بوون دڵی بشکێنی یان هەر یەکێک لەو شتانە ئەو کاتی من پێم وایە جار یەکەم قەیناکە دوو قەین بەڵام سەری سێم من پێم وایە شتێکی دروست نییە بۆیە مرۆڤ پێویستە بە خۆی بە خودی خۆیدا بچێتەوە. کەسەک یانی خەلەتیەک وەسا بەرامبەری تە کریە دوو سێ جار و داخازا لێ بورینش تە کریە؟ من خۆم ڕەفیقم هەیە و ڕەنگە تا ڕادەیەک سێ جار زیاتر لێی بورابم بەڵام زۆر جار بتومە ئەو غەڵەتەی کە تۆ بەرامبەرمی کردووە با نەبێتەوە دووە جار با نەبێتەوە سێ جار لەبەرەوەی دوای دیکەی عادەت کۆی کە شتەکان بوونە عادەت ئەو کاتە تۆ ناتوانانی تەرکی ئەو شتە بکەیت بۆیە من پێم وایە لێبوردەوەیش سنووری هەیە لێبوردەی ئەسڵەن شتێکی زۆر زۆر جوان لە بوونی هەموو کەسێکدا هەبێ بەڵام یعنی بە پێ مەتیق تۆ مەعقول نییە ینی ڕۆژێ لە ڕۆژێکدا سێ جار بە هاوڕێکە بڵێ داوای لێبوردن دەکەم ڕەنگە لە ساڵدا دوو جار شتێکی ناخۆش ڕوودا لە بینی هەردوو تاکەدا ئەوە شتێکی زۆر گەورەیە لە بینی هەریەکاندا ئەگەر شتێکی ناخۆش بێ و ئەو کەسە گەورەی ئەسەلمێنێ ئەگە بێت و بڵێ داوای لێبوردن دەکەم. چ وەختێک دلێ کەسەک نەهێلایە کو تا هیشتا داخازە لێبورینێ ژێ نەکریە؟ من دڵی ڕەفیقم هێشاندووە و بەڵام بەو پەڕی بتومە ڕەنگە بەعات خۆی ئاش نەبێتەوە بەڵام دڵ گەورەی خۆی سەلماندوو و داوای لێبوردنەکەی وەرگرتووە و بەڵام دووبارەی ئەو شتەم نەکردوێتەوە. بەڵام ئەوی بە هەمان شێوە یان لە خودی لە خلالی چوار ساڵ خوێندن تووڕەبوون هەبوو و داوای لێبوردنمان لە کەسی بەرامبەر کردو و تاو بە سنگێکی فراوانە کردو لە هەمان ڕۆژدا تا داخازە لێبورینێ کریانجی چەند ڕۆژێک پێچوێ؟ یعنی خۆی عادەتەن وایە کە تۆ سەرەتا ڕەنگە دڵگەرمیەکرد لەو کاتێدا هەبێ لە کات تووڕەبوونەکەدا شتێکی یعنی زۆر زەحمەتە لەو کاتێدا ڕێکسەر داوای لێبوردن وەرگری بەڵام ڕەنگە دوای ڕۆژێک بەسەردا بێ تۆ تۆزێک دێوە ئارام دەبیەوە شتەکە بۆ شێوەیە نییە کە تۆ گەورەت کردوتەوە لە ناو دڵی خۆتدا کەسی بەرامبەر کە دوای داوای لێبوردن دەکا و شتەکە بە ئاسایی وەری دەگری. تۆ کەسێک لێبوردەی دژیانە خۆتە؟ من کەسێکی لێبوردەمە زۆر بەڵێ. چەند گرنگە ئینسان دژیانە خودا لێبوردە بیتن؟ وەڵای ئەمە شتێکە فاکتەرێکی سەرەکیە لە نێو کۆمەڵگادا کەوا مرۆڤ هەوڵ بدات لێبوردە بێ لەبەرەوەی لێبوردەیی سیفەتێکی باشی مرۆڤە کەوا دەکات مرۆڤ بیر لە ڕق و کینە نەکاتەوە بەرامبەر بەرامبەرەکەی و هەم لە نێو کۆمەڵگادا. تا هیچ وەختێک دلێ کەسێک هێلایە؟ گوتە کەسێک توڕە کریا و تە داخازا لێبورینێ هێشتا ژێ نەکریا؟ لە ڕاستیا بێگومان هەموو کەسێک لە ژیانی ڕۆژانەیدا حاڵەتی وای هەیە دێتە بەرامبەری کەوا دەبێتە هۆکارێک بۆ ئەوەی کەسێکی بەرامبەر توڕە بکا یاخود دڵی کەسێک بشکێنێ، بەڵام لە ژیانی خۆمدا تا ئێستا بڕوا ناکەم دڵی کەسم شکاندبێتن هیچ، بەڵام توڕەیی هەیە یانی بڵێین. توڕەبوون بەرامبەر بە کەسێک، بەڵام لە ڕووی دڵشکانەوە نەخێر بڕوا ناکەم. باشە کەسێ دلێ تە نەشکاندیە ئەنکو خەلەتیەک نەکریە بەرامبەری تە؟ بێگومان بێگومان زۆر کەس هەیە وەکو دڵشکان نەخێر دڵی منی نەشکاندووە، بەڵام توڕەبوون بەڵێ هەبووە و منیش ئەوانم لێ بەخشن وەکو بڵێی ئەوانم داوای لێبوردم هەم ئەوان داوای لێبوردنیان لە من کردووە هەم منیش داوای لێبوردنم لەوان کردووە. ئەو کەسێن خەلەتێ کرین بەرامبەری تە و داخازە لێبورینێش تە کرینە دە هەمان ڕۆژ دە تەلوان بوریە یانژی چەند ڕۆژەک پێ چویە؟ بە خودای لە ڕاستیا ماوەیەکی پێ چوە یانی بڵێین ماوەیەکی زۆر ئەخر ئەوە دەگەڕێتەوە سەر شێوازی توڕەبوونەکە یاخود دەگەڕێتەوە شێوازی هەڵسوکەوتی بەرامبەرت تێدەگەی ئەوان بە چ جۆرێک و بە چ شێوازێک وایان لە تۆ کردووە دڵی تۆ بشکێنن وایان لە تۆ کردووە تۆ توڕە بکەن بەڵام لە هەمان کاتیشدا زۆر جار من چوومەتەوە لای ئەوان داوای لێبوردم لەوان کردووە بۆ ئەوان هەست بکەن کەوا لە ناخی خۆیاندا ئەوان غەڵەت بوونە بەرامبەرە من. چەند گرنگە ئینسان د ژیانا خۆدا لێبوردە بیتن؟ لێبوردەیی زۆر زۆر گرینگە و بنەمایەکی گرینگی پێکەوە ژیانە لە هەر سەردەم و هەر کۆمەڵگا و هەر کۆمەڵێک، بۆیە پێویستە هەموو تاکێک ڕوح و گیانی لێبوردەیی لە ناو ناخیدا هەبێت بۆ ئەوەی هەر کاتێک مرۆڤ ئازادە و مرۆڤ هەموو کاتێک بەرهەمە بۆ ئەوەی غەڵەتی بەرامبەر بکرێت ڕووبەڕووی هەر کێشە و توندوتیژیەک بێتەوە هەر نالەباریەک ببێتەوە لە بەرامبەرەکەی بەڵام ئەگەر هاتوو گیانی لێبوردەیی هەبوو گیانی پێکەوە ژیان هەبوو مرۆڤ دەتوانێت بەردەوامی بە ژیان بدات، بتوانێت وەکو مرۆڤێک بژی، بۆیە ئەوەی کە مرۆڤ لە ئاژەڵ و لە با بڵێین بوونەوەرەکانی دیکە جیا دەکاتەوە بوونی عەقڵە بۆ مرۆڤ، بۆیە ئەگەر هەر کاتێک کە مرۆڤ بە عەقڵ و بیرکردنەوە و هزرێکی مرۆڤایەتی بیر بکاتەوە پێویستە گیانی لێبوردەیی لە ناخیدا هەبێت. دیتنا تە جڤاکێ مەدا لێبورین هەیە یان نا؟ لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆژیا و کرانەوەی کۆمەڵگای ئێمە بە ڕووی کۆمەڵگاکانی دیکەی جیهان، وردە وردە هەنگاو بە هەنگاو هەست دەکرێت کە گیانی لێبوردەییش هاوشان و هاوتەریبی بوارەکانی دیکەی ژیان بەرەو پێش دەچێت و کرانەوەی بە ڕووی کۆمەڵگاکان وای کردووە کە مرۆڤی ئێمەش، کۆمەڵگای ئێمەش وردە وردە ئەو گیانی لێبوردەییە زیاد بکات. ئەگەر جیاوازی و بەراوردێک بکەیت لەگەڵ ئێستا، ئێستا لەگەڵ 20 ساڵ لەمەوبەر ڕەنگە گیانی لێبوردەیی level ەکەی بەرەو ئاستێکی دیاریکراو بەرزتر بۆتەوە. ئەگەر هاتوو کەسەک خەلەتیەک مەزن بەرامبەری تە کرد لێ دبوری یان نا؟ ئەوەی کە شارەزای من و ئەوەی کە من دەناسێت دەزانێت من تا چەند لێبوردەمە و تا چەند ڕوحی پێکەوە ژیانم لەلا گرینگە. یەعنی ئەگەر دووبارە بکەتن دوو سێ جار دووبارە بکەتن ئەو خەلەتیە هەر لێ دبوری؟ لە کوردەواری دەڵێ وتەیەک هەیە دەڵێ هەڵەی یەکەم هەڵەیە بەڵام هەڵەی دووەم تاوانە، کاتێک کە کەسێک هەڵەیەک بەرامبەرم دەکات زانیم هەڵەی یەکەمە بە هەڵە دەیزانم لێی دەبورم، بەڵام ئەگەر زانیم خۆی بە هەڵەی دەزانێت و دووبارەی دەکاتەوە ڕەنگە لێبوردەیەکە بە ئاستی ئەوە نەبێت کە بە شێوازی یەکەم لە جاری یەکەم لێبوردەیم کردووە. دە ناو جڤاکێ مە دا بدیتنا تا لێبورین هەیە یان نا؟ بێگومان لێبوردن و هەی ناو جڤاکێ دا دەبی لێبوردن ژی هەبیت یە گرنگە دە ژیانێ دا کو چونکو خودای گەورە عەبدێت خود بورید ئیجا چاوە ئەم لێکو دو نابورین دەبی ئەم ژی لێکو دو بورین. کەسەک هەیە دە ژیانا تەدا کەسەکی گرنگ بیتن نێزیک بیتن خەلەتێک کریە بەرامبەری تە و تە لێبوریە؟ بەلێ بەلێ هەبیە. یعنی ئەو خەلەتیە دە هەمان ڕوژدا کریە و دە هەمان ڕوژدا یعنی داخازا لێبورینێش تە کریە و تە لێ قبول کریە یان ژی چەند ڕوژەک پێ چوو؟ ناوەڵا وێ بوری کاتەکێ بوری دو مانگ سێ مانگێت بوری پشتی هەنگێ داخوازا لێبورینەوە کریە من ژی لێ بوری. ئەگەر هاتوو دووبارە کرد دوو سێ جار ئەو خەلەتیە کرد هەر لێ دبوری؟ خودێ ژە حەسەب کەرێ تا لێ ئەوەوە. بەلێ. تا دلێ کەسەکێ نەهێلایە؟ وەڵاهی نا ئیشەڵا ناهێلا. هیچ تا یعنی تا داخوازا لێ بورینش کەسێ نەکریە؟ بەلێ. بەلێ. دە هەمان ڕۆژ دەشتە قەبوول کرینە؟ هەموو ڕۆژێ نا وەڵا هەموو ڕۆژێ دانە بەس یعنی ماوەکێ بوری. بەرێزی سەرچاوم. بەلێ. تۆ کەسێک لێ بوردەی دژیانا خودا یان نا؟ وەڵا هەتا ڕادەک تا ڕادەک یعنی ناتام زۆر شتەیە ی لێبوردن نییە هەشە بوردنی ئاسانە بەس یعنی گەورەی مرۆڤ لەوەی بەدەر دەکەوی هەتا لێبوردەبی باشترە. ئەگەر هاتوو کەسێک خەلەتێک بەرامبەری تە کرد دوو سێ جار دووبارە کرد لێ دبوری؟ غەڵەت هەتا غەڵەت دەگۆڕێ غەڵەت هەیە یعنی هەتا بکرێ ببووری باشترە بەس زۆر کەسە یعنی کە لێت بووری ئیستغلالی وەزعەکەی دەکات کە جاری یەکەم لێت بووری جاری دووەم یعنی دەکرێت هەتا دوو جار سێ جار بیبووری بەس زیاتر شتەشی هەن لە بۆ شخصیاتی خۆت لەوانەیە خراپ بەسەردا بشتێتەوە. یعنی تۆ دبینی دناف کۆمەڵگەهێدا دم مجتەمەعێ مەدا لێبورین هەیە؟ وەڵا کەمتر دەبینم یعنی بەڕاستی حەز دەکەم خەڵک هەر کەسە و دەیەوێ خۆی زاڵ بکات یان یعنی هەیە هەتا ڕادەک بە زۆر نییە برێم زۆرە. ئەگەر چییە و کەمە؟ دەگەڕێتەوە سە کەسەکەی هەزاندە کەسێ ینی پەروەردەکەی ئەو هەیە هەندە کەسەیە بەخۆی کەسەی شتم دە ینی کۆمەلگاش دەوری هەیە ئەو کۆمەلگایەکە لێ گەورە بوو لەوانەیە کۆمەلگایەک زیاتر ناو تند و تیژی گەورە و بیتن کۆمەلگایەک بیانی پەروەردەچی سەقەتی هەبیتن ینی وی کردیا کەسەکە کەسی لێبوردەمان کەمتر بیتن لە چاو هەندە کۆمەلگای دیکە کەسی بەخشندەمان کەمتر بیت. تە خەلەتیەک نەکریە بەرامبەر کەسەک تە دلێ کەسەک نەشکاندیە و ئیشتا تە داخازا لێبورینێ ژێ نەکربیتن؟ وەڵا لەوانەیە هەبیتن بەس کەسەکی دیاری کراو یان غەڵەتەکی زۆر زەق و دیار نەم کردی هەتا ئێستا بە بیرم نایات کردم. کەسەک هەیە خەلەتێکی کریە بەرامبەریتە و دە هەمان ڕوژە تا ژێ بوریە؟ ئا زۆریش بەڵێ بەڵێ هەیە زۆریش هەیە. بەلێ چەند گرنگە ئینسان دژیانا خودا لێبوردە بیتن. وەڵاهی بەڕەی من زۆر زۆر پێویستە بەڵام من بەڕەی شەخسی خۆم کەسێکی زۆر لێبوردە نیمە بەڕاستی لە کاتی حەقدا لە هیچ کەس نابورم ئەگەر من خاوە حەق بم لە هیچ کەس نابورم ئەگەر هەر کەسێک بیتن بەڵام ئەگەر ناحەق بم ئامادەمە هەموو بازەکەشی دابنێم. ئەگەر کەسێک زۆر زۆر نزیک بیتن دەفتە خەلەتێک کرد بەرامبەریتە لێ نابوری؟ ئەگەر ئەو کەسە بەڕاستی زۆر نزیک بی لە من غەڵەتی بەرامبەرم ناکات. تۆ خێزانداری؟ ئارێ وەڵا سێ منداڵیشم هەیە. ئەگەر خێزاناتە یعنی خەلەتیەک کرد دێ لێ بوری چکە خێزاناتەیە؟ نا خێزانی من جیاوازە چونکە خە من خێزانی خۆم هاوسەرگیریم بە خۆشەویستی کردیە زۆر زۆریش مرتاعم لێ ئەوە کێشە هەر دەبی لە نێوان ژن و مێردا ئەوە وەکو ئەوە نییە تو لەگەر کەسێکی تردا فەرقی هەیە ئەمن ئامادەم هەموو کات لە خێزانی خۆم ببورم بەڵام لە هەندێک کاتیشدا لەویش نابورم. ئەوە شتێکی ڕاستیە یانی تەبیعەتی من ئاوایە ئەجا هەر کەسە و جۆرەکە بیرکردنەوەی جیاوازە و بەڵام بیرکردنەوەی من ئاوایە. وەکی تە گوتی دناو ژیانە هاوسەرگیریدە هەر مشکلە ڕووی ددەتن دەما ئەوی خەلەتی کریە داخازا لێبورینێش تە کریە دە هەمان ڕوژە تە لێبوریە یانژی تە چەند ڕۆژێک هێلایە؟ لا لەو مەبەستا من زوو ساردەمەوە بەڵام لە دەقەی کە توڕەبوونمدا زۆر کارەساتە. جا چ جارا خەلەتیەک بەرامبەری وێ نەکریە تە دلێ وێ نەئێشاندیە؟ بەرێ وەڵا من بەردەوام غەڵەت دەکەم لەبەرئەوەی بڵێم چی یانی غەڵەتی زۆر دەکەم لەبەرئەوەی ئینسانەک ئەگەر زۆر زوو عەسەبی بی زوو غەڵەتی دەکات بەڵام ئامادەشم کاتێکدا ناحەق بم داوای لێبوردن بکەم و داوای لێبوردنێکی وا بکەم کە زۆر جیاواز بی لەگەر هەموو کەسێک لە هەموو کەسێک لەگەر هەموو هاوڕێکانم لەگەڵ ئەو کەسانێک کە لە جەماعەتی منەزەمە کە ئیشیان لەگەر دەکەم لەگەر ئەو برادەرانەم جا لە هەر ئەوەک بی. باشە تۆ هەر تۆڕەی دژیانە خودا هەر عەسەبی. نا من توڕە نیمە کەسێکی زۆر زۆریش هێمن و لەسەر خۆمە و کەسێکی زۆر زۆریش کۆمیدیمە بەڕاستیت پێ برێم و برادەرەکانیشم زۆر ئەمنیان خۆش دەوێ بەڵام ئەگەر شتی ناحەق ببینم بەڕاستی توڕە دەبم ئەگەر لە هەر پلە و پایەکیشدا بی بێدەنگ نابم تەبیعەتی من ئاوایە من زۆر خۆشحاڵیشم لە و تەبیعەتێک کە هەیتم بەڕاستی و هەموو کەسێکشم خۆش دەوێ و و هەموو کەسێکشم لێک ئازاد دەبینم لە کنە من جیاوازی نیە دەوڵەمەند بی یان فەقیر یان هەر کەسێک بی یان ساحب شەهادە بی یان ساحب شەهادە نەبی ئەو بیر و ڕای خۆمە و. دەما تا دلێ کەسێک هێلا بیتن تا دلێوی ئێشان بیتن تا داخازا لێبورینێ ژێ کریە ئەو کەسێ بەرامبەر چاوا داخازا لێبورینە تا چاوا وەلگرتیە؟ وەڵا زۆر ئەمن زۆر غەڵەتم کردیە کە داوای لێ بردنم کردیە فەوریش لێم خۆش بوونە بەڵام ئەوە کەسێک کە غەڵەتی بەرامبەرم کردیە ئەمن خۆش نەبوویمە. باشە بۆ یانی کەسێن بەرامبەری تەل تەت بورن بەس تو بەرامبەری خۆ نابوری. بەخوای سەرەتا پێم گوتی لە نەحەق لە هیچ کەس نابورم هەتا ئەو کاتێ ئەو ئینسانە باش دەبیتەوە کە دووبارە ئەو ناحەقی بەرامبەر هیچ کەسی تکە ناکاتەوە چونکە شەری بەرامبەر بە من بکات بەرامبەر هەر کەسێک بکات ئەمن ئاوام. تو کەسەک لێ بوردەی دژیانە خودا. سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەین ئێمە. ئینسانیەت یانی دەبی دایمە لێبوردە بی هەر کەسێک ئینسانەت بێت سەرەتای ئینسانیەت لێبوردەیە کە خوای گەورەش بە گەورەی خۆی لە ئینسان ببورێت ئێمە چینە لە خەڵک نەبورین بەڵام لێبوردەش تا لێبوردە فەرقی هەیە لە حاڵەتێکە تو کاتێ بەرامبەرەکەت ناحەقە جارێک لێ ئەبوری دوو جار لێ ئەبوری لە سێم جار ناتوانانی لێی ببوری بەڵام کۆمەڵگەی ئێمە زۆر بەداخەوە لە ڕووی لێبوردەیەوە لەو ئاستە نییە کە بتوانی چونکە دایم ڕق و کینەی لەناوە. وەڵاهی ئەوەش ئەگەرێتەوە سەر ئینسانیەتەکان چونکە زیاتر ئەو کاتەی ئینسان قسەی ئەکا ڕەنگە ئەتوو کە لێی بورای زیاتر بە خەشیم تێت ئەگات لای مە کە پێی ئەڵێن خەشیم بەڵام ئەوانی تر هەیە کەسانە کە وەکو پێم گوتی هەر کەسێک بوونی ئینسانیەت و مرۆڤیەتی لای هەبێ لێبوردەیی زۆر ئاسانە لای. هیچ کەسێک دلێ تە ئێشاندیە و تە لێ بوریە؟ زۆریش هەبووە بەڵام ئێمە الحمدللە لەبەر کاتێک کە لە ئینسانی بەرامبەرت ئەبوری ئەو کات هەست پێ ئەکا کە لێبوردەی مانای هەیە دواتر ڕەنگە باشتریش بێتەوە سەر ئەساسی ئەوەی کە لێبوردەیی پیشەیەکی مرۆڤانەیە. دیتنا تە دناو جڤاکێ مە دا لێبورین هەیە یان نا؟ وەڵاهی خۆی لە ئەساس لێبورەی هەبیتن باشە یەعنی ئینسانەکان بۆ نمونە با بڵێن من لە تۆ عەزەم یان یەکێک لە یەکێک عەزەبێتن با من دەست پێشخەری با من دەست پێشخەر بم پێش ئەوەی یەعنی ئەو کەسە یەعنی بێتەوە لایم با چاکەکە بۆم بێتن باشەکە با بۆم بێتن لێبوردەیش هەبێتن باشە. یەعنی کەسێک خەلەتێک بەرامبەری تە بکەتن تو دێ چی داخازا لێبورینێ ژێ کەی؟ من زۆر جار وا بوویمە تەقریبەن دوو جار سێ جار ئاوا چوومە لای دۆستەکانی خۆم هەڤاڵەکانی خۆم ئاشتم کردین زۆر بەو شێوازە یەعنی بۆ من وا باشترە و من وا قەناعەتی من وایە لێبوردەی هەبێتن باش. یەعنی تو زۆر لێبوردەی دژیانا خۆ؟ من وامە قەناعەتی خۆم وایە بەڵێ. دەما تا لە کەسێ بەرامبەرێ خۆ بۆریە و تا تا چ خەلەتیەک نەکریە دژیانا خۆدا؟ کە تۆ داخازا لێبورینێش بەرامبەری خۆ بکەی. ڕاستە بالفعل لە هەموو ژیانی خۆی ئینسان لە سەو دنیا کەس نیە غەڵەتی نەکا بەس خوای گەورە غەڵەت ناکاتن ئێمەش کە غەڵەتیەکمان هەبووبێتن بەڕاستی لەوانەیە لە هەمان کات دڵی کەسێکم ئێشان بێتن لەو ژیانە لەوانەیە لە هەمان کات چووم داوای لێبوردنم لێ کردبێتن پێم گوت کاکە گەردەنم ئازا بکە داوای لێبوردن نەک جارێک سەد جار داوای لێبوردنی لێ ئەکەم. باشە چاوە ئەو چاوە وەلگرت داخازا لێبورینە تە چاوە وەلگرت یەکسەر وەلگرت؟ یەکسەر وەڵای هەموو کەسێک وەکو یەک نییە یەکسەر وەری نەگرت بەڕاستی لەوانەیە جارێک دوو جار پێم گوتبێت چوومە لای داخوازی لێبوردنم لێ کردبێتن لە هەمان کات لێی بردووە بووە لێم خۆش بووە لەو کارێکە لە بەرامبەرم ئەنجامدا بەڵێ. ئەبدیتنا تە لێبورین دجڤاکێ مەدا هەیە یان نە؟ بەخوای زۆربەی کاتەکان دەگەڕێتەوە سەر شەخسەکان، بەڵێ لێبوردن هەیە، من بەخۆم یەکێکم لەو کەسانەی زۆربەی کاتەکان لە هاوڕێکانی خۆم ئەبورم، حەزش ناکەم هیچ کەسەکەش بەرامبەری من غەڵەت بکا، بەڵام من کەسێکم سادەمە، زۆربەی کاتەکان هەرچی هاوڕێم هەیە عادشم بکەن بە یەک وسەی خۆشەویستی دەتوانم هەموویان ببورم. باشە ئەو برادەرێن تە بێژین بو نمونە دو سێ جار خەلەتێک کرم بەرامبەری تە لوان هەر دبوری؟ بەڵێ ئامادەمە بەڵام ئەگەر غەڵەتەکەیان گەورە نەبێ ئامادەمە لێیان ببورم. باشە خەلەتی گەورە وەک چت دانی تۆ؟ یانی زۆربەی کاتەکان هەڵە دەکرێ هەڵەی گەورە دەکرێ بەڵام حەز ناکەم هیچ کات نەهاتۆتە پێشم هەڵەی گەورە ئینشاڵا هەڵەی گەورەش ناتە پێشم زۆربەی کاتەکان لە هاوڕێکانی خۆم بوراوم. بەلێ بوچی دناو جڤاکێ مەدا دەما کەسەک خەلەتیەک بکەتن و داخازا لێبورینێ دکەتن چاڤەک کێم تەماشای وی دکەن بوو. بەخودای حەز بە شەرمەزاری خۆیە کە ئەو کەسێک کە کە دەبینی هاوڕێکەی زۆر باشە دەبینی هەڵەی بەرامبەری کردووە ناچار دەبێت کە بچێت داوای لێبوردنی لێ بکە بەڵام من بە چاوێکی خراپ تەمەشای ناکەم هەردەم ئەو خۆم ئەو گەورەتر دانێم لە خۆم. بینەرێن هێژا و خۆشتڤی، لێبوورین مروڤی د چاڤێ جڤاکی دا بلند دکەت، هەروەسا لێبوورین ڕێکەکا کورت و سەناهیە بو پاقژکرنا دل و دەروونێ مروڤی. ئلڤێرە ژی ئەم گەهشتینە دومایکا خەلەکا ڤێ هەفتیێ. تا هەفتیەکا دی و بابەتەکی دی ژ بەرنامێ دەربڕین، بمینم بخێر بخاترا هەوە.